سلاوتان لێ بەخێر خوازان لەوانەی ئەمڕۆماندا باسی کردارێک دەکەین. کردارەکە پێی دەوترێت گاز گۆڕکێ. بە هەمان شێوەی وانەی ڕۆشنە پێکهاتن، مرۆڤەکان سیان هەیە بۆ ئەوەی ئۆکسجین لە هەواوە هەڵبمژن و گازی دوان ئۆکسیدی کاربۆن بدەنەوە. بە هەمان شێوە ڕووەکەکانیش گازی دوان ئۆکسیدی کاربۆن هەڵدەمژن، ئۆکسجین بەرەڵا دەکەن بۆ هەوا، بەڵام ڕووەکەکان سیان نییە. ئەی ڕووەکەکان دەبێت چیان هەبێت؟ ڕووەکەکان دەمیلەیان هەیە. دەمیلە دەرەچەیەکە لە گەڵا یان قەدی ڕووەکدا هەیە، ڕێگە بە گاز گۆڕکێ دەدات. ئەمە وێنەی ئێستا ئێمە وێنەی کۆمەڵێک لە دەمیلەکان دەخەینە ڕوو. ئەمە تیشکی خۆرە، ئەمە دەمیلە. لە ڕێگەی دەمیلەکانەوە گازی ئۆکسجین دەچێتە ژوورەوە و گازی دوان ئۆکسیدی کاربۆن دێتە دەرەوە. هەموو ڕووەکەکان پێکهاتوویەکیان هەیە کە بە کویتیکڵ داپۆشراوە. واتە ڕووەکەکان پێکهاتوویەکیان هەیە لە بەشی سەرەوەیان کە پێی دەوترێت کویتیکڵ. کویتیکڵ ڕووەکەکان دەپارێزێت لە وشکبوونیان. واتە کویتیکڵ پێکهاتوویەکە وا دەکات ڕووەکەکان ئەو ئاوەی لە خانەکانیاندا هەیە وشک نەبێتەوە. هەڵمین کردارێکە ڕووەکەکان هەڵمی ئاو دەکەنە دەرەوە لە ڕێگەی دەمیلەکانیانەوە. هەڵمین کردارەکە لە گەڵای ڕووەکەکان یاخود لە قەدەکاندا ڕوودەدات. ڕێگەکان بڕێکی زۆر ئاو هەڵدەمژن. کاتێک ئەم ئاوە هەڵدەمژن، بڕێک لە ئاوەکە لە گەڵای یان قەدی ڕووەکەکە دەبێت بهەڵم. بەڵام ئەگەر بێت و ئەو ئاوەی کە ڕووەکەکە هەڵی دەمژێت کەمتر بێت لەو ئاوەی کە ڕووەکەکە هەڵی دەمژێ، بڕێکی زۆری ببێ بەهەڵم، ئەوە ڕووەکەکە تووشی سیزبوون و شکبوون دەبێت. واتە هەڵمین کردارێکە لە گەڵای ڕووەکەکان یان قەدەکەیان ڕوو دەدات. ئەمە وێنەی دەمیلەیەکە لە کاتێکدا دەکرێتەوە و لە کاتێکدا دادەخرێت. کاتێک کە دەمیلەکان دادەخرێن، گازی دوان ئۆکسیدی کاربۆن فڕێ دەدەنە دەرەوە. کاتێک کە دەمیلەکان دەکرێنەوە، ئۆکسجین دەچێتە ژوورە و دوان ئۆکسیدی کاربۆن دێتە دەرەوە. لە کاتی خانە هەناسەدا ئۆکسجین دەچێتە ژوورە و دوان ئۆکسیدی کاربۆن فڕێ دەدرێتە دەرەوە. لەش ببوورن لە کاتی ڕۆشنە پێکهاتندا دوان ئۆکسیدی کاربۆن دەچێتە گەڵاکان و لە ڕێگەی دەمیلەکانەوە ئۆکسجین فڕێ دەدرێت، بەڵام لە خانە هەناسە بە پێچەوانە کردارەکە ڕوودەدات. ڕووەکەکان چۆن دوان ئۆکسیدی کاربۆن وەردەگرن لە کاتێکدا بە کویتیکڵ داپۆشراوە؟ ئێمە کوتمان کویتیکڵ پێکهاتوویەکی ڕەقە لە ڕووەکەکاندا. ئەی چۆن ڕووەکەکان دەتوانن دوان ئۆکسیدی کاربۆن وەربگرن؟ ڕووەکەکان لە ڕێگەی دەمیلەکانەوە دەتوانن گازی دوان ئۆکسیدی کاربۆن وەربگرن و ئاڵوگۆڕی ئۆکسجین و دوان ئۆکسیدی کاربۆن لە ڕووەکەکەدا بکەن. گرنگە ڕۆشنە پێکهاتن. ڕۆشنە پێکهاتن گرنگەیەکی زۆری هەیە لە ژیانی ڕۆژانەماندا. یەکەمیان دابینکردنی خۆراک و وزە بۆ گیانەوەران لە ناو ڕۆکدا. دووەمیان بەرهەمهێنانی ئۆکسجین و کەمکردنەوەی دوان ئۆکسیدی کاربۆن. کردای ڕۆشنە پێکهاتن تیشکی خۆر لە گەڵاکان دەدات لە ڕێگەی قەدەکەی و ئاو هەڵدەمژێ بۆ گەڵاکان و گازی دوان ئۆکسیدی کاربۆن هەڵدەمژێ و ئۆکسجین بەرەڵا دەکاتە ناو وشایی، بەرەڵا دەکاتە دەرەوە. پوختەی باس دەمیلە دەرەچەیەکە ڕێگە بچوونە ژوورەوەی ئۆکسجین و هاتنە دەرەوەی دوان ئۆکسیدی کاربۆن دەدات. هەڵمین کردارەکە لە گەڵاکاندا ڕوودەدات. دەمیلەی گەڵاکان دەکرێتەوە و دادەخرێت. ئەمەش ڕێگە بە ئاڵوگۆڕکردنی ئۆکسجین و دوان ئۆکسیدی کاربۆن دەدات. ڕۆشنە پێکهاتن گرینگە بۆ دابینکردنی خۆراک و ئۆکسجین بۆ زیندەوەران.